ئەچینە لای تۆرێم ئێوارەی کورسات مەگەزین و باس لە یەکێک لە بڵاوکراوە شێعریە تایبەتەکانەکەین کە بە خۆشحاڵیەوە لە ئێستا لە شێر چاپایە و لایەندەیەکی زۆر نزیکیشە کتێبەکە کەوێتە بەردەستی خوێنەران و پێشکەش بە کتێبخانەی کوردیەکرێت کەویش کتێبی شێعری خات و سروشت ئەبوبەکرە کەم ئێوارەیە میوانی کورسات مەگەزینە و گفتوگۆکەین دەربارەی شێعر بە شێوەیەکی گشتی خات و سروشتگیان سڵاو لێ بێم کاتت باش بێ بەخێر هاتی سەر چاو جا بزانم لە ئێستاە نوێترین چاپکراوی شێعری خۆت لەژێر چاپایە جیاواز لە بڵاوکراوەکەی پێشووترەیە خۆت هەمان ڕێچکەیە نا جیاوازە چاپی کتێبی پێشۆم زۆر کلاسیکی تیا بوو بەڵام ئێستا ئەمانی کەم پەخشانە شێعرن باشە چۆن کارە لەسەر کردووە؟ بڵێم ئیلهامی پەخشانە شێعرەکان چی بوو؟ بەڵێ ئیلهامی پەخشانە شێعرەکان هەڵبەت ئەو سروشەی کە بۆ دیێت هەمان سروشی هۆنراوەیە بەڵام زیاتر خۆمم دۆزیەوە لە پەخشانە شێعرەکانە با بڵێم هەندێک لەو بابەتانەی کە لە نێو پەخشانە شێعرەکەیە هەن چی جیانەکاتەوە لە با بڵێم گزارشتەکانی پێشووتر لەوانەیە ئەوە ژەر ڕەبتێ بە بەخۆمەوە ئاینەن ئەوی کەیە وەکو ئەوی کەیە بەڵێ ژیانی با بڵێم بەرز و نشێوی خۆت یاخود بڵێم هەندێک لە کاریگەریەکانی ژیان کە بەریەکەوتنەکانمان هەندێک جار جیاوازە بێگومان هەریەک لێمە بە شێوازێکی جیاواز بەرژیانەکەوین بەڵام هەندێکمان هەیە ئەتوانین دەری ببڕین هەندێکیشمان هەیە وەکو خۆی ئەمێنێت جوبزانم ئەمانەت تا چەند کاریگەریان لەسەر چیرۆکی شعرەکانی تۆ هەیە؟ زۆر ڕاستە لە کاتێکا کە من گۆڕانکاریم لە نووسینەکانمان کردووە ئەمی کە ئێستا پێشکەشتانیەکەم هەڵبەت باز لە ژیانەکات نەک ڕەبتێ بێ بەخۆمەوە باز لە ژیانەکات زۆری بە ناوی هەنارەوە کردومە بە ناوی کچی بەفریەوە نووسیمە بە ناوی کوێرە لادێەوە ئەمانە هەمووی باز لە ژیانەکات یعنی هیچی ڕەبتی نییە بەخۆمەوە لەوانەیە هەنێکیان هاوڕەیەکم پێویست بێتم بۆم بنووسە لەسەر ئەو نووسیمە هەنی بۆ ڕەگەزی وەکو باڵێن خۆم هاوڕێکم بۆ ژنێکم نووسیوە ینی بۆ جوانی ژنێکم نووسیوە ناوی هەنارە سێوە خان کچی بەفری ئەمانە هەمووی بۆ ئافرەتە نووسیمە بۆ ئەتوانم بڵێم کە بڵاوکراوی ئەم جارەت هەمووی ئیلهامەکانی ژنێکن یاخود بڵێم چەند ژنێکن لەوانەیە ڕێک ئەوەیە کە بەڕێستەی باشە ئەم جارە خۆت با بڵێم بڕیارت یا کە بۆ ژن بنووسیت یاخود سوتفە بوو بڕیارم ما بۆ ژن بنووسم چکە خۆم ژنم دایکم ژنە کچەکەم زۆر ژنانی کەش نووسیمە بۆ ڕەگەزی بەرامبەریش بەڵام ئەمجا پێنووسم هەڵگێڕایەوە بۆ ژن بنووسم پێویستێتی ڕاستە بێگومان وایە و با بڵێم هەستێکی جیاوازیشە کە ژنێک لە ڕێگەی شارەوە بتوانێت پشتگیری ژنێکی تر بکات یاخود وێنای ژنێکی تر بکات کە ئەبێتە وێنا بۆ سەدان و هەزاران ژنی تر ئەگەر ئێستا داوت لێ بکەم لە چاپکراوە نوێکەیە واتە لە پەخشانە شارەکانە شارێکمان پێشکەشکەی کاممان پێشکەشەکەی حەزەکەم زۆرترین شار پێشکەشکەین ئەمڕۆ سەرچاو وام دانابوو یەکەم جار کوێرە لادێتان بۆ بخێنمەوە ئەوە ژیانی کۆنە تێکەڵی ئێستام کردووە خۆشحاڵە بم گەمان لێ ئیشەڵا دوایی کتی بەفریتان بۆ بخێنمەوە قوربانی بم سوپاس دەکەم وەرە بابچین بۆ کۆرە لادەیەک وەرە بابچین بۆ کۆرە لادەیە یەکێ لە ماڵە ڕووخاوەکان کە هێشتا بەردەکانی دەنگی مناڵی و دڵگەرمی ژن و هەناسەی گەرمی پیاوێکی پێوە بەجێماوە بە عیشقەوە بەردەکان لەسەر یەکدانین بۆ ئەوەی ماندوو نەبین هەردووکمان بیر لە جوانی تەوەکەینەوە وەرە بچینە کۆرە لادەیەک ڕۆژ لە بەرەتاو کارەکەین و کە شەو هات وەکو ژنێکی دێهاتی لەبەر ڕووناکی چرایەکدا تۆ لە بری ملپێچ داهاتوێکی ڕەنگین من بچنە و منیش لە بری تەسبێح قەژی تۆ هۆنمەوە وەرە بچینە کۆرە لادەیەک لەژێر خرمەی باران کە بە سەربانی ماڵەکەمانەکەوێت لەبەر زۆپایەکی دار لەبەر چرایەکی نەوتی کە سێبەرەکەمان بە دیوارەکەوە لە خۆمان گەورەتر دەرەکەوێت نانێگە خۆین و ئەخەوین
بەیانی کە بە خەبەراتین ئەبینین لە بەردڵی ئێمە گوڵی حەوشەکەمان بە تایبەتی گوڵەبەی بوونەکان لە هەموو کات زیاتر کراونەتەوە. وەرە بچینە کێرەلادەیەک ئێواران بە بۆنی پیاز و ڕۆنی چێشتەکەت ماڵەکە پڕکە لە بۆنی ژنێتیت تا هێندە دڵخۆشە بم مناڵ ببمەوە بیان و بگرم تا نەزانم چیت لێناوە هەڵبەس و دابەزەکەم نەحەوێمەوە. وەرە بچینە کێرەلادەیەک تا هەموو چێشتەنگاوێک لە پەنجەرەکەەوە لەو جلانە بڕوانم بە تەنافی حەوشەکەدا هەڵەخستون تا بیان بینم کە چۆن لە خۆشیدا ختوکەیان دێت، چۆن بەم لاگۆلادا کەون، چۆن سەماکەن ئەو چڵی گیانی کە لە ئاوی جلەکانی تۆ خۆنەوە لە هەموو کات زیاتر و سەوزتر دەرەکەون. وەرە بچینە کێرەلادەیەک هێندە دوور بێت، هێندە دوور بێت، هێندە دوور، تەنها ئاسمان و خودا و تۆم لێوە دیار بێت. پێشکەشتان بێت. خامەتەر جوان بێت. چی هەوێنی نووسینی ئەم شارەیە جنجاڵی ئێستای ژیانی نێو شار یاخود جیاوازی ژیان کرد؟ جیاوازی ژیان لەو کاتەیە کە ئێمە مناڵ بووین زۆرە بیستمەڵێن جیلی ئاڵتونی ڕاستانی زیاتر مێشکمان بەکارێناوە، زیاتر زیرەکی خۆمانمان بەکارێناوە. ئەو جوانیانەی لە لادەیە بوو هەر ئەو جوانیانە بوو هاتۆتە شار، هەر ئەو جوانیانە بوو لە شار بڵاو بۆتەوە. بەڵام ئێستا چکە شار نەماوە، لادێ نەماوە، جوانی نەماوە بەداخەوە. نووسراوی کشمەوەی هەر ئەوژەر بەناوی بیرەوەریە. بەشێک لە با بڵێم شعرەکە ئەوەنی من گوێم بۆ گرتیت کۆمەڵێک خەونی زۆر جوانی تیا بوو. لە ئێستا ئەم خەونانەش هیچیان بوونیان نەماوە لە نێولادەکانە بوونی نییە نە زۆر زۆر فەرق و جیاوازی ئێستا بڵین لە ژیانی ئێستا و لە ژیانی ساڵی 90 نەک جارانیش ئەرز و ئاسمانی فەرقە. زۆر باشە. اینجا ئەگەر باسێک لە خات و سروشت با بڵێم بە شێوازێکی گشتی شعرت لەگەڵا بکەم و دواتریش لەسەر پەخشانە شعر قسە بکەم، کامیان زیاتر نزیک بوون لە تۆ؟ واتە لە کاتی نووسینی شعرەکان تا زیاتر ئەتوانی کە هەستەکانی خۆت بکەیت با بڵێم وشە یاخود بە پێچوان و ئێستا لە پەخشانە شعرا زیاتر گزارشتەکان بۆ تۆ خێراترن، ئاسانترن، باشترن؟ من خۆم دۆزیۆتۆ لە پەخشانە شعرەکان، لە پەخشانە شعرەکانە زۆر نزیکە لەمنەوە. یعنی زۆر جار ئەمێر هۆنراوەیە بنووسم سەر دەستپێکی هۆنراوەکە دەستپێیەکەم وەختێزانم بۆتە پەخشانە شعر. پێشتر پلان بۆ ئەو دانانی وەنیە؟ هەڵبەت پلانی بۆ دانێ چکە جیاوازی هەیە لە نێوان شعر و پەخشانە شعر. ڕاستە بێگومان. جا لە کتێبی ئەم جارە بزانم لە چەند شعر پێکیات و نووسینی با بڵێم چەندێک ماوەی کاتی تۆیە کە نووسیوتن شعرەکان؟ کتێبی ئەم جارم ئەویش بە هەمان شێوە خۆیەگرێ لە چەند پەخشانە شعرێکی دوور و درێژی شمەیە و پەخشانە شعری کورتی شمەیە. بەڵام کتێبی پێشووترم شعرەکانم زیاترە وەک لای ئێستا. ئەم جارەکان ناوت بۆ داناوە بۆ کتێبەکە یاخود جارێ؟ ناوم بۆ داناوە بەڵام جارێ هینم نەکردێنەکە نادەکێنم. ناوێکی تایبەتەواتە زۆر جار هەیە ئەم پرسیارە زۆر جار لە نووسەران ئەەکەم و ئاراستەیانەکەم. هەندێک جارێش هەندێکیان شعرەکان هەموو ئەنووسن و ناونیشان بۆ شعرەکاندا ئەنێن دواتر یەکێک لە ناونیشانە سەرنجڕاکێشەکان ئەکەن بە تیتڵی کتێبەکە و هەندێکیشان بە پێچەوانەوە سەرەتا ناونیشانی کتێبەکە دەستنیشانەکەن، اینجا شعرەکان دواتر لە نێو کتێبەکە واتە ئەو ناونیشانەی کە دانین هیچ پەیوەندێکی بەیەک هەریەک لە شعرەکانی نێو کتێبەکەوە نیە. تۆ خۆت لە کامیانیت؟ کتێبی ڕۆحی نادیارم تەواوی هۆنراوەکانم نووسی، بەڵام ڕۆژێک لە بەرتیشتی خۆراوەستام وێنەم گرت و خۆرم گر بە دەستمەوە لە دوای ئازار و نەخۆشی شتەکەم. لەوەیە کتێب وێنەی خۆمە لە بەرگەکەیە بەڵام دیار نییە، کەس نازانێ ئەوە چییە، بۆیە ناوم ناوە ڕۆحی نادیار.
ئەوەی لەناو ئەو کتێبەشە خۆی ئەگرێتەوە وەک ڕۆحێکی ون بووە، ڕۆحێکی بەڵام نووسراوەکان زیندوون. هەمیشە زیندوو قوربانت، پێم خۆشە سپاس شیعرێکی ترمان پێشکەشکەی ئەگەر ئامادە بیت خۆشحاڵە بم بەوە بەسەر چاو. ئامانەوێت لەگەڵ بینەرانە ئەم شەو گوێمان لە بەشێک لە بەخشانە شارەکانی تۆ بەسەر چاو. فەرمی. ئێستا کچی بەفریتان پێشکەش کچی بەفریمان دەکەم بۆ ژنانەوە بۆ جەناویشتا قوربانی بم. کچی بەفری، کچێکی ژیری ناقگەرم لە شاری سارد، کلو کلو بەفرەبارێ بەسەرمە، ئەسرینی دیەم قەتی زمەونایەتە خوار، ئەسرین و بەفر تێکەڵە، وەک شانۆیە خۆی دەرەخا، نمایشی تیاکەم و نازەکەم بەسەر کوڕی شار. دڵی کوڕی شارە خرۆشێ، من بە ناڵی شعرەکانی خۆم دەسووتێم، گۆرانی عاشقانە بڵێن بۆ دڵی پڕ لە عاشقم، هەتا تیشکێ بڕژێتە ناو دڵی کچی بەفرەوە. ئاسمان سایقی ساماڵە، ئەستێرە ئەدرەوشێتەوە. زەوی یەک پارچە سپیە، سەرا پاشار سپی بووە، کیژەڵی ناقگەرم لەم شارە ساردا چاوەڕی ئەسب سواری خەونەکانێتی بێتە بەردەم. بە حەسرەتم بۆ دیتنت هۆشا سواری شاری گەرم، من و تۆ گەر عاشق نەبین، تۆ بیت بە هۆنراوەکانم، بۆ خاتری گەشتن بە یەکتر، بۆ عاشقی بەفر نەبین. چەند ساڵێکە کچی بەفر ئەنووسێت و نووسراوی شیرین، پڕێتی لە بیرەوەری، کوڕی باران وشەکانم هەتاکو و ڕیزی ڕستەشم، هەمووی بۆ دەکەم بە دیاری. بۆ پێشوازی لە ڕۆحی تۆ پەنجەرەی ژوورم وەڵایە و هیچ مەپرسە و مەڵێ بۆ، ڕوخساریشم دەڕوانێ لە دەرەوە سپی و خامۆش، دەنگی نرکەی کوڕی باران دێ و دڵ دێنێتە جۆش، خەریکە وردە وردە چنۆکی باران پڕ بە ئاسمان، لەم کاتەدا کۆترەکان لەسەر گوێسوانەکان هەڵفڕان، خۆر ئاوا دەبێ باوەشی هەڵفڕینیان لێ دەکاتەوە، ئاسمانی ئەم شارە شەنگە بەفرە بە قەتپاڵ شاخەوە، خۆر دەرکەوت و ڕما بەفر ئاواز و نۆتە خزین، کوڕی باران لەگەڵ ڕەنگی پەلکە زێڕینە ئاژەنین، بەفر بەسەر شاخازنا و ڕژامە ملی دەریا و ڕووبار، هەردوو عاشقن دوو یارن ناویان لێنراد و دڵدار، کوڕی باران بەفریدا دەست شەقام و ڕووبارەکان، باران و بەفر توانەوە وەک شازادەی داستانەکان، بەفر و باران وەک خەج و زین و شیرینەکان، هەور و خۆریش بوون بە سیامەند و مەم و فەرهادەکان. مانگە شەوە کوڕی باران لە خەڵۆتی نوربارین، کچی بەفر لە ناو میحرابە دانیشتە بۆ نوێژی شێوان، شەوان لە دەریای ئاسمانەکاندا لە ناو تافی هەورەکاندا، کچی بەفر بوو بە لە دەسە هەڵ لەسەر ئاو، باران ئامێزی کردەوە بۆ بەفر چواردەوری گیراو، بەفر بە بێداری توایەوە تا بەیانی، باران هات و نمە نمە بۆی ئەوتم گۆرانی، شەوانی زستان بریسکەی کول و بەفر لە لام شیرینە سپیە هەروەکو شەکەر، تۆفانی زریان و کوڕی باران و ڕەشەبا، دەبارێت تریفەی تۆ بارانێکە لە ناو دڵما، کچی بەفر و کوڕی باران سەما دەکەن دەتریقێنن، هەروەک شەونمی سەر گوڵان دەحیلکێنن، ئاوێتە بوون لەگەڵ یەکدا چاو دەگێڕن، مانگ و خۆر و زەوی و ئاسمان ڕادەسپێرن، مەشقی ئەوینی پڕ لە ئومێد لە ناو دڵە مەڵگیرساوە، کچی کوردم لە باشوور و کوڕی باران لە باکوورەوە، خۆرم لە ڕۆژەڵات و مانگی چواردەم لە ڕۆژئاوا، بەفر و باران ئاوێتە بوون ڕژانە نێو دەریاوە، کچی بەفر من ئەڤینی بە کوڵم، من عاشقی تۆم بانگم کە گوڵم، توامەوە تێکەڵ بە باران بووم، تۆ کوڕی گوێڕووباری، هەستی ورد و ڕۆحی شەکەت دادەڕمێتە سەری، ئەوینم لە بەفر پەیکەرت بۆ دەکەم، بتوێتەوە بڕژێتە ناو کەنار ڕووبار، بتوێمەوە لە ناو ڕۆحەت لەگەڵ باران ببم بەیار، دەستەڵ ناگرم من عاشقی تیشکی خۆرم، ئەبمە داستان پڕ لە ئومێد، بتوێمەوە هەر نەمردوم، توامەوە لە دەریایە هێشتا زیندوم، کچی بەفر و کوڕی باران ئاوێتە بوون هەردووکیان پێکەوە ژیان. دەستەکانت خۆش پێشکەشتان بێت. قات و سروشت کە گوێم بۆ گرتووی وەکو وایە چیرۆکێک ڕۆمانێک بخوێنیتەوە، خۆی بەخشانە شاعر دیارە شێوازێکی بە بڵێم جیاوازە لە ئەوانی تر لە نێو ئەدەبیاتە و تۆش دەستەکانی خۆش بە ئینجا بزانم کە
وشەیەک ئەبێتە ئیلهامی نووسینی پەخشانە شێعرێک یاخود هەستێک یاخود کەسێک؟ من لەوانەیە بۆم داناوێ بڵێم پیتێ وشەیە دروست دەکا. پیتێک وشەیە دروست دەکات. باشە ئیچی پەخشانە شێعر دروست دەکا؟ ناخ منم هەستی کەسەکە؟ باشە ئەگەر با بڵێم وشەیەک بۆ نمونە یاخود کاریگەری بابەتێک لەسەر ئافرەتێک وا ئەکات کە شێعرێکی تر زیاد ببێت بۆ یاخود لەم پەخشانە شێعرێک زیاد ببێت بۆ نێو ئەم کتێبە یاخود بڵاوکراوە نوێی تۆ؟ بەڵێ بە خۆشحاڵیەوە هەمیشە ئەڵێم لە کاتی تەنیایەکانمە بیرم زیاتر فراوانە بێت هەڵبەت ئافرەتێک بۆتە کاریگەر ئەیش کە دایکمە کە بتوانم قوربانم لەگەڵ هەمولایەکە کە بتوانم زیاتر سروشم بۆ بێ و لەسەر ئافرەت چۆن ئیلهامە بۆ تۆ؟ باسکردنی چیرۆکە یاخود دایکایەتی؟ بیرکردنەوەی دایکایەتیە. کاریگەرێکی زۆر بێگومان دای کاریگەرێکی زۆری لەسەر بە تایبەت پەروەردەکردنی و پاڵپشتیکردنی بە تایبەت کچەکانیش بە تایبەتی دایکی منیش ینی هەموو دایکێک سەلامەت بن دایکی من دایکشم بۆ باوکشم بووە ینی زۆر بە خۆشحاڵیەوە فەخر بە خۆمەوەکەم کە کچی ئەو خانەوە دەجوانم کە مامم پەروەردەی کردوم بە تربێتێکی جوان دایکم بەو شێوەیە برا پشتگیریمە ینی لە چ کاتێکە لە کاتی نوشوسی و شکستەکانمە ئەوان دەسمەگرن هەمیشە سەرکەوتوبی. اینجا بزانم شارێکی ترمانەگەر پێشکەش کەیت و من خۆشحاڵە بم ئەگەر بزانم کە کەی کتێبەکە بەرهەمیەت ئێستا لە ژێر چاپایەوە نیە کتێبە نوێەکە وتاوکو ئێستا سروشخان ناوی کتێبەکەشی ئاشکرانە کردووە. اینجا بۆ هیوایم لە ئایندێکی زۆر نزیکە لە مەراسیمێکی جوانە کتێبەکە پێشکەش بە ئامادەبوانیش بکەیت و ببێتە کتێبێکی دانسقە و جوان لە نێو کتێبخانەی کوردی و لە نێو دنیای ئەدەبیاتی کوردی. سپاس بۆ تۆکانم شەو لەگەڵمان بوویت. سپاس بۆ خات و سروشت ئەبوبەکری شاعیر کە ئەم ئێوارەیە میوانی کورسات مەگەزین بوو. اینجا گوێ لە شێعرێکی خات و سروشت ئەگرین و دواتر وچانێکی کورتی ژوارەگرین. فەرموو خات و سروشت. سپاس دەکەم گیانی من. بیرەوەری تەمەنێک ڕۆی دڵم هەر لە جێی خۆیەتی ئەی شارەکەم دوورم لە تۆ لە دڵما زۆر خۆشەویستی خۆزگەم بە مناڵی چۆن ڕاپەڕیم لە خەوەڵەسام دایکی شیرینم بە سۆزەوە کە زەیخاوی بۆ داهێنام لە پۆلی یەکە لە تەنیشتی خۆم جوانێ دانیشتووە هەر لەو کاتەوە تاکو ئێستا ئەو دڵمی بردووە تەمەن ئەڕوات سرم سپی چرچولۆچی لە ڕوخسارم دەست بخەرە سەر دڵی عاشق هەتا ئێستا لەو جێگایم داغ لە گەورەبوون مەخۆم لەم کاتەدا شوێنەوە لە جستەم نییە ئازارە و لە ناو دڵمدا نازانم چی و چۆن بنووسم هەتا هەزرم ئاسوو دەبێ ئەو جوانی جاران نەما وردە وردە هەمووی ئەمرەیە ئێستا ئەبێ بپرسن لێم مرۆڤی ئەمڕۆ گۆڕاوە بەڵام ژیان بووە بەژان لەبەرەوەی مرۆڤ دۆڕاوە ئەی خەم دوورکەوە بۆ دەست لە یەخەم بەرنادەی ئازار و ئێژ جستەما منەڵێم ئەژین بەخۆشی ئاواتی گەورەم ئەوەیە مرۆڤایەتی بگەڕێتەوە باخی سینە و دڵی پڕخێن بە جوانی پاکی بژێتەوە زۆر شیرین بوون و ڕۆژانەی بە کاتژمێر ماتێپەڕی هەموو ڕۆژە جوانانە لەلام بۆتە بیرەوەری ناگەڕێتەوە ڕۆژانەی ژیان و مرۆڤ زۆر جوان بوو بە دیاروێنەی پڕیادگاریم ئەسرین دێم ناوەستەیە تێر نەژیام لە ژیان و لە دەستم چوو ئاخ تەمەنی مناڵیم نەدی گەورە بووم و زوو تێپەڕی غەریبی لە ناوی بردم کۆچێک لە ڕێمایە ئەترسم بە مەرگم نەگەی کۆچێک لە ڕێمایە ئەترسم بە مەرگم نەگەی پێشکەشتان بێ قوربانی سپاس دەکەم.